شیلەکەوان دەرێنا یەک کەس لە شیلەکەیا دایەنین بە چەتاڵێک تۆزێن دیودیەکەین جوان هەموو شیلاین بدات. بەڕێزان هاتمەوانێ بە قاپێک لوقمەقازی جوانەوە. هیوادارم بەدڵتان بێ هیوادارم سوودتان لێ وەرگرتبێ تاوان من لەم لەحزایە چی پێوە ناکەم چونکە جارێ بەربانگ نەبووەتەوە بەڵام ئەتوانی گوێزی هندی یان فستقی هاڕاو یا گوێزی کاکڵی بۆ بەکاربێنی زۆر شتێکی خۆش و بەتامە هیوام وایە سوودێکم پێگەیاند بێتن تکامە بێبەشم مەکەن لە لایک و comment و subscribe تا ڤیدیۆیەکی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.